سڵاوتان لێبێت قوتابیانی خۆشەویست، وانەیەکی دیکەی فیزیاتان پێشکەش دەکەم. لەوانەیە ڕابردوودا باسی توندی دەنگمان کرد، لەو وانەیەدا باسی ئاستی توندی دەنگ دەکەین. ئاستی توندی دەنگ، ئاستی توندی دەنگ هێماکەی بێتا، ئەوە بینیە پێی دەڵێن بێتا، بێتا دەخوندرێتەوە. هەستکردنی گوێی مرۆڤ، هەستکردنی گوێی مرۆڤ بە بەرزیەکەی هەستکردن پەیوەندیە لە نێوان هەستکردن بە بەرزی دەنگ و توندەکەی. ئایا کە دەنگەک توندیەکەی زۆربی دەنگەکی بەرز نابی؟ کەواتە هەستکردنی بە بەرزی دەنگ بە بەراورد بە توندیەکەی ئەوە پێی دەڵێین ئاستی توندی دەنگ. یاخود دەتوانین بۆ شێوازش پێناسەکەین ئاستی توندی دەنگ دەکاتە ڕێژە، دەکاتە ڕێژە، ڕێژە لە نێوان چ؟ لە نێوان توندی دەنگێک، هەر دەنگێکی تەبیتن، بۆ توندی دەنگەکەی لە لێواری بیستن، توندی دەنگ لە لێواری بیستن دەتوان ناقس دوازدەیە. توندی دەنگ زۆر بی ئاستی توندی دەنگ زۆر دەبیتن، توندی دەنگ کەم بیتن ئاستی توندی دەنگ کەم دەبیتن. ئەگەر دەنگێک توندیەکەی زۆر بوو ئەوە دەنگێکی بەرز دەبیتن، ئەگەر هاتوو دەنگێک توندیەکەی کەم بی ئەوە دەنگێکی نزم دەبیتن. کەواتە زۆر قوتابی دەرن پەیوەندی نێوان توندی دەنگ و ئاستی توندی دەنگ پەیوەندێکی ڕاستەوانەیە، نەخێر ئەگەر یاساکە بۆ شێوازەی بایەت دەمانگوت بەڵێ ڕاستەوانەیە، بەڵام یاساکە گە تەواو کەم دەڵێم 10 لۆگاریتمی I لەسەر دەتوان ناقس 12. کەواتە پەیوەندی نێوان توندی دەنگ و ئاستی توندی دەنگ پەیوەندی چیە؟ پەیوەندێکی لۆگاریتمیە، توندی دەنگ زیاد کە ئاستی توندی دەنگ زیاد دەکا، بەڵام زیادبوونەکە چۆنە؟ ئایا ڕاستەوانەیە، هێڵیە، پێچەوانەیە؟ نەخێر، بەڵکو بە شێوەی لۆگاریتمیە. توندی دەنگ بە وا لەسەر مەتر دووجا دەپیرێتن. خۆ ئەوەش هەر توندی دەنگە. توندی دەنگ ئەوە چیە؟ ئەوە دەتوانین زۆر جاران I naught ێکی لە بۆ دانێین، ئەوە توندی دەنگ لە لێواری ئازارە. کەواتە ئەوەش هەر بە وات لەسەر مەتر دووجا پیرێ، وات لەسەر مەتر دووجا. ئەدی ئەوە پێکەوە کورت نابنەوە؟ کەواتە ئاستی توندی دەنگ بە بێ یەکەماوە، ئاستی توندی دەنگ بە بێ یەکەماوە. ئەدی چی بکەین؟ ئەها یەکەیەکمان لە بۆ دانایە پێی دەڵێن چی؟ دیسی بێڵ، دیسی بێڵ، دیسی بێڵ. ئەگە بیکەینە هێما دیسی بێڵ، ئەو دیسیە پێشگرە، پێشگرەکانمان هەیە، پێشگر سنتی ملی، لە پێش سنتی چمان هەیە؟ دیسیمان هەیە، دیسی نرخی دەتوان ناقسیەکە. ئەو بێڵەش ناوی زانایە چی بوو؟ ئەوە ناوی زانایە دیسی بێڵ. دیسی بێڵ چییە؟ ئەو دیسی بێڵە لە یاساکەوە ناتێ، لە خۆمان لە بۆمان دانایە، هەر یەکەیەک لە یاساوە نادی پێ دەڵێن یەکەیەکی بێڕەهەند وەکو ڕادیەن، ڕیڤ و دیگری، ئەوە ئەوەش هاتە سەرێ. دیسی بێڵ دەڵێن چی؟ یەکەیەکی بێ ڕەهەندە. ئیشی چیە؟ ئاستی توندی دەنگمان لە بۆ دەپیوتن، دەنگ پێوانە دەکات. یەک دیسیبێڵ، ئەها پێشگر لابردن لێکدانە، یەک دیسیبێڵ، دیسەکەی لابەم دەکاتە یەک، دیسی و نرخی چەندە؟ دەتوان ناقس یەک بێڵە، کەواتە یەک دیسیبێڵ دەکاتە دەتوان ناقس یەک بێڵ. دەتوانین ئەوهاش بنووسین دەکاتە 0.1 بێڵ. ئەدێ دەتوان ناقسەکە بستەوە بەری دەستە ژێرەوە دوای بێتە سەرەوە، کەواتە یەک بێڵ دەکاتە 10 دیسی بێڵ، یەک بێڵیش دەکاتە 10 دیسی بێڵ. کام لەمانە پەیوەندی نێوان توندی دەنگ و ئاست توندی دەبینێتن؟ پەیوەندیەکە گوتمان چۆنە؟ پەیوەندیەکی نیمچە لۆگاریتمیە. و مادام یاساکە لۆگاریتمی تێدایە، لۆگاریتم تێدایە، ئاگادار بە هەندێک یاسای لۆگاریتمان هەیە. یەک لە یاساکانی لۆگاریتمی چییە؟ لۆگاریتمی ئیشمان پێدەی بەو یاسایانە، لۆگاریتمی لێکدانی دوو ژمارەی، زۆر لە من باشتر دەزانی، لە بیرکاری زۆرت خوندوە. لۆگاریتمی لێکدانی دوو ژمارە دەکاتە چ؟ دەکاتە لۆگاریتمی ژمارەی یەکەم کۆ لۆگاریتمی ژمارەی دووەم. کەواتە لۆگاریتمی لێکدانی دوو ژمارە دەکاتە لۆ کۆ لۆگاریتمی ژمارە یەکەم کۆ لۆگاریتمی ژمارەی دووەم. ئەدەگە دابەش بیتن لۆگاریتمی دابەشکردنی دوو ژمارە لۆگاریتمی a لەسەر b کە لۆگاریتمی ئەم دەمێ دەکاتە چێ؟ دەکاتە لۆگاریتمی a ئەوە سابتە سەرە یەکەم جارەکەی کەم لۆگاریتمی b ژێرە نابی جێ گۆڕچەی پێ بکەین لێرە لێرە ئاساییە چکو کۆیە برێن لۆگاریتمی b کۆ لۆگاریتمی a یان a کۆ b هیچ فەرقی نییە بەڵام لێکوانە لۆگاریتمی ژمارەکەی سەرەوە کەم لۆگاریتمی ژمارەکەی ژێرەوە. ئەگەر عەکسی کەینەوە مەسەلەن گەر هەمان بوو بۆ شێوازەی لۆگاریتمەکەی هاوبەش وەربگرم ئەها لۆگاریتمەکەی هاوبەش وەرگرم ئەوە چ دەکەم سەرە لەسەر ژێرەی دادەنێمەوە. بزانە سەلماندمان کە توندی دەنگ لە لێواری بیستن کە هەمان بوو توندی دەنگمان هەبوو لە لێواری بیستن توندی دەنگ لە لێواری بیستن گوتمان چەندە؟ دەتوان ناقس دوازدەیە وات لە سەمەتر دووجا. ئایا بزانین ئاستی توندی دەنگ لە لێواری بیستن چەندە؟ ئاستەکەی چەندە؟ جاری وا لە وزاری پێت دەڵێن ئەگەر توندی دەنگێک ئەوەندە بێ ئایا ئاستی توندیەکە چەندە؟ زۆر بە ئاسانی دەڵێن ئاستی توندی دەنگ یاسامان هەیە دەکاتە 10 لۆگاریتمی a لەسەر دەتوان ناقس 12 دادەنێمەوە 10 لۆگاریتمی a یەکە ئێستا لە خۆی پێمان دەڵێ لەو توندی لە بۆم دۆزەوە دەتوان ناقس دوازدەیە ژێرە یاساکەش لە خۆی دەتوان ناقس دوازدەیە بە ئاسی بەی بیکە ئەوە ناوچ کەوانە چدان چکو لۆگاریتمەکەی ئەو بڕەیە دەکاتە چەند؟ دەتوان ناقس 12 دابەش دەتوان ناقس 12 دەکاتە یەک لۆگاریتم یەک دەکاتە سفر سفری جارانی دەی بکەین دەکاتە سفر دیسیبێڵ کەواتە ئەوە چییە؟ ئاستی توندی دەنگە ئاستی توندی دەنگ لە لێواری بیستن ئاستی توندی دەنگ لە لێواری بیستن چەندە؟ سفر دیسیبێڵە. ئەدی بزانین ئاستی توندی دەنگ لە لێواری ئازاد چەندە؟ ئا لێواری ئازاد توندی دەنگەکەی چەندە؟ یەک وات لەسەر مەتر دووجا. یان ئەگە برێن توندی دەنگێکمان یەک وات لەسەر مەتر دووجا بێ ئایا ئاستی توندی دەنگەکە چەندە؟ یاخود بیسەلمێنە توندی دەنگ لە لێواری ئازار دەکاتە 120 دیسیبێڵ. کەواتە ئێستا کە بە هەمان شێوە دەرێن چ؟ ئاستی توندی دەنگ دەکاتە 10 لۆگاریتمی a لەسەر دەتوان ناقس 12 دەکاتە 10 لۆگاریتمی a یەکەمان چەندە؟ یەک لەو توندی دەمانێت لە خۆی پمان دەرێ لە لێواری ئازا گەر نەشت داتە دەی بیزانێ دابەشی دەتوان ناقس 12 بیکەینە ئەنجام 120 دیسیبێل دەرەچی ئەنجامەکە قوتابی خۆشەویست بژمێری لەبەردەستیە ئاسیبەکە لەبەردەستیە یەکسەر بنووسە دە لۆگاریتمی کەوانە یەک دابەش ئەو ژمارە یەکسەر ئەو ئەنجامەت دەدات. شێوازی پرسیاری دیکەمان هەیە پەیوەندی پێداچوونەوەی بەندی چاری دوو دەڵێ چێ کاتێک ئاستی توندی دەنگی جوڵەی هاتوچۆ لە شەقامێکدا زیاد دەکاتن ئاستی توندی دەنگ زیاد دەکاتن لە سەرەتادا ئاستەکە چەندە؟ 40 دیسیبێڵە دوای دەبێتە چەند؟ دوای دەبێتە 60 دیسیبێڵ ئایا توندی ژاوەژاوەکە چەند زیاد دەکاتن؟ هەر کاتە گۆتی توندی ژاوەژاو چەند زیاد دەکات یانی پەیوەندیەکی بنوسە لە بۆ I two دەکاتە چەند ئەوەندەی I one ی هەر کاتە گۆ توندی ژاوەژاو چەند زیاد دەکات واتە I two دەبێتە چەند ئەوەندەی یەکەم جاری یاخود دەتوانی ئاواش بدۆزینەوە برێن I two واتە ڕێژەی نێوان I two لەسەر I one چەندە چکو ئەو I one ە بێستە ئەو بەرەی دەستە ژێرەوە. کەواتە لە بۆ ئەوەی پەیوەندیی نێوان I two I one ی بدۆزینەوە نە I two مان هەیە نە I one مان هەیە زۆر بە ئاسانی دەتوانین I two I one ی بدۆزینەوە. قوتابی جاری وایە هاتیتەوە مەسەن ئاستی توندیەکە چی لای تەمە دەرێ ئایا توندیەکە چەندە ئێستا بێتا یەکەممان هەیە دەتوانین I one ی بدۆزینەوە بێتای دووەممان هەیە دەتوانم I two ی پێ بدۆزینەوە کەواتە ئەو کە ئاستی توندی دەنگم هەبی پێویستم بە هیچی دیکە نیە یەکسەر توام توندیەکەی ئامادەکەم کە توندی دەنگمان هەبی پێویستم بە هیچ شتێکی دیکە نیە یەکسەر توام ئاستی توندیەکەی ئامادەکەم ئێستاکە دەڵێم چێ beta one دەکاتە 10 لۆگاریتمی I one بەڵام ژێرەکەمان هەر دەتوان ناقس دوازدەیە beta one مان هەیە 40 دەکاتە 10 لۆگاریتمی I one لەسەر دەتوان ناقس 12 ئەو سفرە لەگە ئەو سفرەی کورد بۆ. ئەمە چۆن پێشووتر ئەگەر هاتوو بڕێکمان هەبایە بماندۆزیبایەوە توانی هەبایە دووجا بایە دەبانگوت ڕەگی دووجای هەردوو لایان وەردەگرن تا دووجایەکە بڕواتن چکو دووجا نەخشەیە. ئەگەر هاتوو بڕێکمان بدۆزبا لە ژێر ڕەگ بایە بۆ نمونە لە یاسای کاتە لەرە دەمانگۆت T دەکاتە دوو پای ڕەگی L لەسە ئەی جی ئەو لە بۆ بەندۆلی L ەکەمان بدۆزیبایەوە ئەی جیمان بدۆزیبایە مادام لە ژێر ڕەگ دەبایە هاوکێشەکەی دووجاکەین هەتا خۆمان نەخشەی ڕێکەی ڕزگار کەین. لێرەش لۆگاریتم نەخشەی دەبی خۆمان لە لۆگاریتمەکەی نەجات بدەین ئەوجە دوایە بە پێی ئایۆنی بنووسین. ئایا چۆن خۆمان لۆگاریتمی ڕزگار دەکەین؟ ئاسانە، پێی دەڵێن دژە لۆگاریتم یان لە پۆلەکانی پێشتر خوندوتە لە قۆناغەکانی پێشووی لە بیرکاری دەمانگۆ گۆڕینی شێوەی توانی بۆ شێوەی لۆگاریتمی یان لۆگاریتمی بگۆرین بۆ شێوەی توانی. ئەز لێکوانە بە ڕێگایەکی زۆر ئاسان. ئەها لێکوانە چوار مایتەوە. چوار، ئەها چ مایتەوە؟ سفر و سفرەکە کورت بۆ چوار یەکسانە بە لۆگاریتمی ختۆکی درێژ دەکەمەوە I one لەسەر دەتوان ناقس 12. ئەم دەبی ئەو لۆگاریتمە خۆمی لێ نەجات دەم. هەر کاتە خۆمان لۆگاریتم ڕزگار کەین لۆگاریتمی ڕەش دەکەینەوە ئەو ژمارەی ئەو بەری چ بوو؟ دەبێتە توان. دەتوان ژمارەکەی ئەو بەری. کە لۆگاریتممان لابرد یەکسەر دەتوان ژمارەکەی ئەو بەری دەکاتە چ دەمێتەوە؟ I one لەسەر دەتوان ناقس 12 دوو لا دوو ناوەندە چی بکەین؟ I one ەکەمان لە بۆ دەرەچیتن دەتوان ناقس هەشت وات لەسەر مەتر دووجا ئەوە I one م ئامادە کرد. بەهەمان شێوە I two ش ئامادە دەکەم دەڵێم بێتای دووەم دەکاتە دە لۆگاریتمی I two لەسەر دەتوان ناقس 12 بێتای دووەممان چەندە؟ 6 دیسیبێڵ یەکسانە بە 40 لۆگاریتمی I two لەسەر دەتوان ناقس 12 سفر و سفر دەڕۆن I two لەسەر دەتوان ناقس 12 بزانە لۆگاریتمان نەما کە لۆگاریتم نەما چ مایتەوە یەکوانە شەش یەکسەر دەبێتە چەند؟ دەبێتە دەتوان ئەها دەتوان ژمارەکەی ئەو بەری دوو لا دوو نێوەندە چی بکەین I two یەکسانە بە دەتوان ناقس شەش وات لەسەر مەتر دووجا ئەوە I two شمان ئامادە کرد کەواتە کە پەیوەندێکی دەنووسم لە نێوان I two I one ئەها یەکەچان دابەش یەکەچان دەکەین I two لەسەر I one دەکاتە I two ەکەمان دەتوان ناقس شەشە I one ەکەمان دەتوان ناقس هەشتا ئەوەی بکەینە ڕەقەم I two لەسەر I one دەکاتە دابەشەکەی کەم دەکاتە دەتوان دوو کەواتە ڕێژەی نێوان توندی دەنکە توندی ژاوەژاو چەند زیاد دەکات؟ سەد ئەوەندە دەتوان دوو یعنی سەد باشە ئەگەر توانین ئەو هەش بنووسین ها ئەوەی بەمە ئەو بەریتە جاران کەواتە دەبێتە چێ I two دەکاتە دەتوان دووی I one یان زۆر ئاسایە بنووسم I two دەکاتە سەد ئەوەندەی I one ێ. وە دەتوانین بە ڕێگایەکی دیکەش شیکاری کەین ئەوەی ناولێنم ڕێگای یەکەم دەتوانم بەو ڕێگا شیکاری کەم هەر کاتێک توندی ژاوەژاو چەند زیاد دەکات چەند کەم دەکاتن بەو شێوازەی داوای کردبوو دەڵێم زانین ئایا I two دەکاتە چەند ئەوەندەی I one تەبعان دەکاتە دەتوان ژمارەیەک دەتوان ژمارەیەکی I one. ئەدی توانەکە چۆنە؟ تەمەشاکە توانەکە توانەکە دەکەتە چێ؟ دەلتا بێتا لەسەر دە. توانەکەی ئەوە ئامادە دەکەم. I two دەکاتە دەتوان ژمارەک I one. ژمارەکە چۆن دەدۆزمەوە؟ دەلتا بێتا لەسەر دە. دەلتا بێتا زۆر بە ئاسانی ئامادە دەکەم. هان دەلتا بێتا هەموو دەلتایەک دەکاتە دووەم کەم یەکەم. دووەمەکەمان شەستە کەم 40 دەکاتە 20. کەواتە دەلتا بێتایەکەمان بیستە ها دەکاتە دەتوان ئەوە 20 لەسەر دە I one. ئێ بیستی دابەشی دەکەین دەکاتە دوو کەواتە دەکات دەتوان دوو I one. ئەدی گەر مامۆستا بیگۆتبایە کەم دەکات بۆ نمونە بیگۆتبایە لە 70 دیسیبێڵی دەبیتە سی دیسیبێڵ ئەو کاتی هەر دەمان گۆت I two کەم I one بۆ نمونە دەمان گۆت سی کەم 70 دەکاتە سالب چل دابەشی دە دەکاتە سالب چوار ئەو کات کە کەم کاتن توانەکەت بە سالب دەرەچیتن. ئەو پرسیارەمان هەیە قوتابیانی خۆشەویست هەموو ساڵان لێ دێتەوە هەموو ساڵان جا ئایا لە خولی یەکەم لە خولی دووەم لە بەراییەکان جا ساڵی وا دوسێ جاران بۆ شێوازی دێتەوە. کام لەم هۆکارانەی خوارەوە بۆ سەرچاوەیەکی دیاریکراو دەگۆڕێت لە کاتی بەرزبوونەوەی دەنگ، بەرزی دەنگ، هەستکردن بە بەرزی دەنگ و توندیەکەی پێی دەڵێن ئاستی توندی دەنگ، کەواتە کە دەنگ بەرز بیتەوە ئاستی توندی دەنگەکەش بەرز دەبێتەوە، کەواتە کامیان دەگۆڕێتن؟ ئاستی توندی دەنگ دەگۆڕێتن، ئەوە یەک. ئێ پەیوەندی نێوان ئاستی توندی دەنگ، ئەها ئاستی توندی دەنگ زیاد کات دە لۆگاریتمی I لەسەر دەتوان ناقس 12 ئەگەوە زیاد بکات ئەوە زیاد دەکات بەڵام گوتمان بە شێوەی چ؟ بە شێوەی لۆگاریتمی. کەواتە کە بەرزی دەنگ زیاد دەکات ئاستی دەنگ زیاد دەکات توندی دەنگی زیاد دەکاتن توندی دەنگیش زیاد دەکاتن. بابزانین توندی دەنگ زیادی کردیە دەکاتە چ توندی دەنگ؟ توانا لەسەر ڕووبەر. ئایا توانای دەنگی تێدایە؟ نا توانای دەنگی تێدا نییە گە تێدا بە هەڵدەبژا توانای دەنگیش دەگۆڕێتن زیاد دەکاتن. ئەدەگە توانایەکەی بشچێنم ها قسە قسەی ڕادەکێشیتن توانا دەکاتە چ؟ وزەی تێپەر بوو لە یەکەی کاتدا. ئایا کە توندی دەنگ زیاد کا یانی وزەی دەنگەکە زیادی کردیە؟ کا وزەی تێدایە؟ نەخێر تێدا نییە ئەگەر وزەی تێدایە با دەمانگوت وزەش هەڵدەبژێرین تواناشمان هەڵدەبژارد ئەگە وزە پێشووتر لە بەشی سێمە هەبوو دەمانگوت وزە دەکاتە چ؟ وزە ڕاستەوانەیە لەگەڵ چ؟ لەگەڵ فراوانی دووجا ئەگە وزەکە زیاد بکات واتە فراوانی زیادی کردووە کەواتە لەبەر ئەو هۆکارەشە فراوانیش هەڵدەبژێرم. کەواتە کاتێک کە بەرزی دەنگ دەگۆڕێت چ دەگۆڕێت؟ ئاستی توندی دەنگ دەگۆڕێت زیاد دەکات، توندی دەنگ دەگۆڕێتن، توانای دەنگەکە دەگۆڕێ، وزەی دەنگەکە دەگۆڕێ، فراوانیەکەی دەگۆڕێتن، ئەوانە هەموویان دەگۆڕێن. لە پرسیارەکەی پرسیارێکی دیکەشی تێدایە جا جاری وایە ئەوەیان هاتتەوە لە کاتی بەرزبوونەوەی چ پلەی دەنگ پلەی دەنگ دەماگۆ پێوەرێکە ڕادەی تیژی یان گڕی دەنگی بیستراو پێوان دەکاتن بەپێی لەرە لەرەکەی لەسەر لەرە لەری بەندە ئا پلەی دەنگ گۆڕێت لەرە لەر دەگۆڕێت لەرە لەر دەگۆڕێتن کەواتە ئەگە پلەی دەنگ گۆڕێت لەرە لەر دەگۆڕێتن دەمانگۆ پلەی دەنگ لەگە لەلەی ڕاستەوانەیە لە لەر درێژی شەپۆلیش پێچەوانە ئەگە لەگە لەلەی ڕاستەوانە بی لەگە درێژی شەپۆڵی پێچەوانەیە کەواتە درێژی شەپۆلیش دەگۆڕێتن ئەو دوو هۆکارەمان دەگۆڕێتن. وە دەمەوێ بابەتەکی دیکەت بە بیر بینمەوە کە ناوەند دەگۆڕا لە کاتی گۆڕانی ناوەند ئەو پەیوەندی بۆ پرسیارەوە نما تەواو لە کاتی کاتێک لە کاتی گۆڕانی ناوەند کە لە پێداچوونەوەی بەش پرسیارەکەمان دەرێ کاتێک کاتێک شەپۆڵێکی دەنگ لە هەواوە دەچێتە ناو ئاو. کام لەمانە دەگۆڕێت؟ کام لەمانە دەگۆڕێت؟ جا من نایکەم هەڵبژاردن بزانم کاتێک شەپۆلێک لە ناوەندێک بچێتە ناوچکە لە هەواوە بچێتە ئاو هەوا ناوەندێکە ناوەندێکی گازیە ئاو ناوەندێکی شلیە کەواتە ناوەند بگۆڕێ بزانین چ دەگۆڕێتن ئەما دەمان گوت خێرایی شەپۆڵەکان بە بیرهینانەوەیە بەندە لەسەر چ جۆری ناوەند، کەواتە یەکەم هۆکار لە کاتی گۆڕانی ناوەند چ دەگۆڕێتن؟ خێرایی شەپۆڵە دەنگەکەی دەگۆڕێت، خێرایی شەپۆڵ دەگۆڕێت. دەماوە کە ناوەند دەگۆڕێت درێژی شەپۆڵیش دەگۆڕێتن، درێژی شەپۆڵ چونکە کە شەپۆلەکانی دەنگ بە هەوایدا بڵاو دەبنەوە دووری نێوان دوو بەرەی شەپۆڵێک دوای دەمان گۆت درێژی شەپۆڵە کە بچێتە ناو ئاو بەرەی شەپۆڵەکان گۆڕانکاریان بەسەر دێت کەواتە درێژی شەپۆڵیش دەگۆڕێتن کەواتە ئەوەی دەگۆڕێت چیە درێژی شەپۆڵ. سێیەم هۆکار لە کاتی گۆڕانی ناوەندا چ دەگۆڕێتن؟ لەرینەوە، فراوانی چەک گەورەترین لادان لە شوێنی هاوسەنگە کاتێک کە تەنۆکان دەلەرنەوە گەورەترین فراوانی گەورەترین لادان پێیان دەڵێن فراوانی. کەواتە لەرینەوەی تەنۆکانی هەوای فەرقی هەیە لەگەڵ لەرینەوەی تەنۆکانی ئاوی. کەواتە کاتێک شەپۆلێک ناوەندێک دەچێتە ناوەندێکی دیکە چ دەگۆڕێ؟ فراوانیش دەگۆڕێ. فراوانی. چوارەم هۆکار، ئا ئەگە فراوانی بگۆڕێ چش دەگۆڕێ؟ وزەی شەپۆڵەکەش دەگۆڕێ. وزە، وزە دەگۆڕێتن. ئەگەر وزە بگۆڕێت چش دەگۆڕێت؟ توانای شەپۆلەکەش دەگۆڕێ. پێنجەم، توانا، توانا دەگۆڕێتن. شەشەم، کە توانا گۆڕا چ دەگۆڕێت؟ توندی دەنگەکەش دەگۆڕێت، توندی شەپۆڵ دەگۆڕێ. توندی. حەوتەم، ئەگەر توندی شەپۆڵەکە بگۆڕێ ئەوە چ دەگۆڕێتن؟ ئەوە ئاستی توندی شەپۆڵەکەش دەگۆڕێتن. ئاستی توندی شەپۆڵ، بۆ نەزە شەپۆڵەکەمان لێ کانان باسی شەپۆڵی دەنگ دەکەین، ئاستی توندی دەنگیش دەگۆڕێ، کەواتە لە کاتی بەرزبوونەوەی دەنگ ئەو سێ هۆکارە دەگۆڕێتن، ئەگەر ئەو هۆکارانەشمان هەبوو گۆتمان ئەوانیش دەگۆڕێن. لە کاتی بەرزبوونەوەی پلەی دەنگ لەرەلەر دەگۆڕێت، درێژی شەپۆل دەگۆرێتن. کاتێک شەپۆلێک لە ناوەندێکەوە دەچێتە ناوەندی دیکە، ئەو حەوت هۆکارەمان دەگۆڕێن. هەر وەک لێکوانە هەیتمان تەمەشاکە لە هەڵسەنگاندی بەشەکەیە کاتێک بەشێک لە شەپۆلێکی دەنگ لە هەوا دەپەڕێتەوە ناو ئاو کام لەمانە وەک خۆی دەمێنێتەوە یانی ناگۆڕێتن کە تازە باسمان کرد گۆتمان ناوەند بگۆڕێ خێرایی دەگۆڕێ درێژی شەپۆل دەگۆڕێ فراوانی دەگۆڕێ بەڵام لە لە پەیوەندی بە سەرچاوەکەی وێ ناگۆڕێتن تەنها کاتێک سەرچاوەی شەپۆلەکە بگۆڕێ لە لەرەکە دەگۆڕێتن یان لێکواندر ئەگەر دەرکەوت دەنگک بەرز دەبێتەوە کام لەمانەی خوار ئەگەری وێ زیاد ببێت کامیان زیاد دەبێتن ئەگەر دەنگ بگۆڕێتن بەرزی دەنگ بۆڕێ ئاستی توندی دەنگ کە ئاستی دەنگی تێدا نییە توندی دەنگ بەڵێ توندی دەنگی تێدایە گۆتمان توانای دە ئەوە توانای دەنگەکە تێدا نییە وزەی دەنگەکە فراوانەکە تێدا نییە کەواتە بەس توندی تێدایە ساڵی 2022 کە هاتبۆوە لە کاتێک کە دەنگ بەرز دەبێتەوە کام لەمانە دەگۆڕێتن ئاستی توندی دەنگ توندی دەنگ، فراوانی دەنگ، هەموو ئەوانەی پێشوو، هەموو ئەوانەی پێشوومان هەڵدەبژارد. پرسیاری دووەمیشمان هەیە، لە پرسیارەکەی ئەگەر تەمەشا بکەین دەرێ لەو وێنەیەیدا، وێنەیەکمان هەیە، ئەو وێنەیە بزانە ئەلێرە پەستاوتنە، پەستاوتن ئەوەشیان شاش بوون. بە هەمان شێوە پەستاوتن شاش بوون پەستاوتن شاش بوون پەستاوتن شاش بوون. ئەو وێنەیەمان هەمووی یەک مەترە. شەپۆڵەکەمان هەمووی یەک مەترە. ئایا دەرێ درێژی شەپۆڵێک چەندە؟ لە دەستەواژەکانی درێژی شەپۆڵ یەک لە دەستەواژەکان گوتمان چێ؟ پەستاوتنێکی تەواو و شاش بوونێکی تەواو. چەقی دوو پەستاوتنێک لە دوای یەک لاندایە. چەقی دوو شاش بوونێک لە دوای یەک لاندایە. باسی چەقی ناکەم ئێستاکە. پەستاوتنێکی تەواو لەگەڵ شاش بوونێکی تەواو یەک درێژی شەپۆڵە. پەستاوتنێک بە تەنها نیو درێژی شەپۆڵە. شاشبوونێک بە تەنها نیو درێژی شەپۆڵە. پەستاوتنێکی تەواو لەگەڵ شاشبوونێکی تەواو ئەها ئەوە پەستاوتنێک و شاشبوونێک ئەوەندە لامدایەکە. بە هەمان شێوە پەستاوتنێک و شاشبوونێک ئەوە لامدایەکی دیکە. پەستاوتنێک و شاشبوونێک لامدایەکی دیکە. پەستاوتنێک و شاشبوونێک لامدایەکی دیکە. کەواتە لە وێنەکەیدا چوار درێژی شەپۆڵ هەیە کە هەموو هەر چوار درێژی شەپۆڵ یەک مەترە. ئەدی یەک درێژی شەپۆڵ چوارەکە بستە ئەو بەدەستە ژێرەوە یەک لەسەر چوار دەکاتە 0.25 مەتر کە وەڵامی دالمان ڕاستە. پرسیاری چوارەم شیکار دەکەم لە پرسیاری چوارەم دەێت توندی دەنگێکی دیاریکراو دەبێتە هەزار ئەوەندەی یەکەم جاری ها دەستەواژەی مانای چیە ئەو دەستەواژەیە توندی دەنگێک توندی دەنگێکمان دەکاتە هەزار ئەوەندەی یەکەم جاری ئەو پەیوەندی دایتەمە لە خۆ لە پرسیارەکەی زیادبوون، کەمبوون، گۆڕان، ئەو قسەیە مانە چیە؟ زیادبوون و کەمبوون یعنی چ؟ یعنی گۆڕان لە ئاستی توندی دەنگەکە چەندە؟ گۆڕان لە ئاستی توندەکە چەندە؟ ئەمە دەڵێن چێ؟ ئەگەر برێم گۆڕان لە ئاستی توندی دەنگ دەکاتە دە لۆگاریتمی گۆڕان لە توندی دەنگ لەسەر دەتوان ناقس 12. بەڵام خۆ ئەوە گۆڕان لە توندی دەنگ نیە درایتە من ئەوە توندی دەنگی دووەم دەکاتە هەزار ئەوەندەی یەکەم جاری کەواتە گۆڕانەکەمان نیە ناچارم پەنا بەمە بەر چ بەو شێوازەی بەکاربێنم بڵێم چ برێم گۆڕان لە ئاستی توندی دەنگ دەکاتە هەموو گۆڕان کاتە دووەم جار کەم یەکەم جاری. گۆڕان لە ئاستی توندی دەنگ دەکاتە ئەوەی بشچێن دەکاتە چ دە لۆگاریتمی I two بێتای دووەمە I two لەسەر دەتوان ناقس 12 ژێرە سابتە کەم دە لۆگاریتمی I one لەسەر دەتوان ناقس 12 ئەها ئێستاکە لۆگاریتمی کەمکردنمان هەیە ئەگەر لۆگاریتمەکە دە لۆگاریتمەکەی هاوبەش وەربگرم یاساکانی کە پێشووتر نووسیم دەبێتە چ دەلتا بێتا دەکاتە ئەوە دە لۆگاریتم هاوبەش وەرگرت گۆتمان کەم دەبێتە چ دابەش دابەش چی یەکەم جار لەسەر دووەم جاری I two لەسەر دەتوان ناقس 12 دابەشی I one لەسەر دەتوان ناقس 12 ئێستا کە دەلتا بێتا دەکاتە. 10 لۆگاریتمی کەرتەکی دابەشی کەرتەکی کەین چ دەکەین؟ کەرتی یەکەم I two لەسەر دە توان ناقس 12 وە خۆی دەنووسینەوە دابەش دەبێتە جاران کەرتی دووەم هەڵدەگەڕێینەوە لەسەر I one. ئێستاکە لە جیاتی ئەو I two ی دەکاتە چ؟ I two I two دەکاتە ها نرخی I two چەندە؟ با خوتوێ درێژ نەکەینەوە 1000 I one ە. ئێستاکە ئەو I one ە لەگە ئەو I one ەی کورت دەبیتەوە. ئەو I one لەگە ئەو I one ەی کورت دەبیتەوە. ئەو دە توان ناقس 12 لەگە ئەو توان ناقس 12 کورت دەبیتەوە. لۆگاریتمی 1000 دەکاتە سێ جارانی دەی دەکەین دەکاتە سی دیسیبێڵ. سی دیسیبێڵ. ئەدی گەر بە ڕێگایەکی کورتتر چی کاری بکەم؟ ئەها بە ڕێگایەکی کورتتر دەتوانم وەکو یاسایەکی بیکەم. دەتوانم ئەو پەیوەندیمانە بۆ تازە delta beta دەکاتە 10 لۆگاریتمی I two لەسەر I one. ئەوە چ کاتێک ئەوەی بەکاردێنم ئەگەر delta beta مان ویست دەتوانم برێم I two لەسەر I one ە زۆر بە ئاسانی توان برێم 10 دەتوان بۆ دە خوتوی علی کەم یەکسەر پرسیارەکەی 10 لۆگاریتمی بەڵام ئەوە وەکو یاسا بەکاردێنین هەر کاتێک بێ زیادبوون کەمبوو لە ئاستی توندی دەنگ 10 لۆگاریتمی I two ەکەمان 1000 I one ە لە ژێرەوەش I one مان هەیە کورتمان کردەوە یەکسەر لە بۆمان دەرەچیتن سی دیسیبێل کە وەڵامی لقی جیم ڕاست دەبیتن. بەهیوام سوودەکم بە ئێوەی خۆشەویست گەیاندبێت.